بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار طبعێک هەیە لە ئینسانەکانە طبعێکی زبری و ڕەقی و ناخۆش ئەو تەبعە لە زمانی عەرەبیا پێوتێ جەفا ئەو کەسەی کە خاوەنی تەبعێکە کە تەبعەکەی وشک و قورسە مامەڵە لەگەڵ یا زۆر زەحمەتە طبعا ئەو تەبعانە زۆر پێویستیان بەوەیە کە بە خۆیانە بچنەوە کارکەن لەسەر خۆیان خۆیان چاکەن جا زۆر کاتیش هەرچی خراپەیە بەرامبەر بە بەرامبەرەکەی ئەیکا هەموو جار ئەڵێ وەڵا من سەریحم بە ناوی سەریحیەوە جوێنت پێ ئەدا بە ناوی سەریحیەوە خراپەت لەگەڵ ئەکا بە ناوی سبحان الله ئەو جۆرە تەبعە لەناو ئینسانەکانا زۆر زۆرە و ئەبێ زۆر بە وریانە مامەڵە لەگەڵ ئەو جۆرە تەبعانە بکرێ ئایا ئێمە چۆن مامەڵەی لەگەڵاکەین ئایا سەبر گرین لەسەر ئەو تەبعە زبرە ناخۆشە لەگەڵ یا مەسەن ژیان بەرینە سەر ئایا تەرکی کەین ئایا چی بکەین یانی ابن حەزم لەم کتێبی الأخلاق والسیرە ئەم بەشە باسی ئەومان بووەکە ئەفەرمێ چۆن مامەڵە ئەەکەی الصبر على الجفاء چۆن سەبر ئەگری سەبر ناگری لەسەر ئەو کەسێک کە ئەو تەبعی هەیە طبعا ئەهلی جەفا زۆر سەیرە یعنی تۆ سیلێ ڕەحمی لەگەڵا بەکارهێنی ئەو بەکاری ناهێنێ تۆ چاکەی لەگەڵا ئەکەی ئەو نایکە باشە سوعبەتێ لەگەڵا ئەکا بە سوعبەت قبوڵ ناکا نازانم ئیتر یعنی سیفەتێکە بە کەڵکی ئەوە نایە کە لەناو کۆمەڵگا جێگەی ببێتەوە طبعا ئەو سیفەتە زۆر خراپە طالبی عیلمە بێ زۆر ئاگای لێبێ لەو جەماعەتە نەبێ کە جەفایە طبعێکی زۆر هادیئانەی هەبێ چونکە ئەو ئیشی هەیە بەوەی کە ئەچێتە ناو کۆمەڵگاوە نابێت طبعێکی قورس و بێزاری هەبێ تەسەور کەن ئەو شتانەی کە بێزارکەرن لە ناو خەڵکە هەمیشە ئەو جۆرە کەسانە ئەبنە مایەی زەحمەتی لەناو کۆمەڵگا زۆر زەحمەتی خەڵک ئەدەن بۆیە رب العالمین ئەفەرمێ ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك ئەگەر تۆ ئەی خۆشەویستی دڵ ئەی پێغەمبەر گیان صلی الله عليه وسلم ئەگەر تۆ طبیعەتێکی زبر و ڕق و ئەوان هەموو خەڵکی لە دەورە دوورە کەوتەوە کەس لەگەڵتان نەبوو ئەوە نەرمی و هێمنیەکەی پێغەمبەرە صلی اللە علیە وسلم خەڵکی وەها لێکردووە کە شەیدای بن و لەگەڵیا لەگەڵ بانگەشەکەی دینەکەیا بڕۆن جا ئەفەرموێ الصبر على الجفاء ينقسم على ثلاثة أقسام صبر گرتن لەسەر جەفا و ئەو جۆرە طبیعەتە زبرانە فەرمێ سێ جۆرە جۆرێکیان ئەو دەسەڵاتی بەسەر تۆیا هەیە و تۆ هیچ دەسەڵاتە بەسەر ئەوان نییە ئەو طبیعەتە زبرە پیسەشی هەیە دەسەڵاتیشی هەیە بەسەرتا هیچ دەسەڵاتێک نیە بەسەریا بڵێ وەڵا من چاکی ئەکەم گۆڕانکاری هیچ زیادەڕەوی ئەکا لە حەقی تۆیە جۆرێ تریان وصبر عمن تقدر عليه ولا يقدر عليك تۆ دەسەڵاتە هەیە بەسەر ئەوە ئەو دەسەڵاتی نیە بەسەر تۆیە ئەو تەبع پیسەشی هەیە جاری وای کار بەدەستێ کارمەندێکە لەژێر دەستی کار بەدەستێکە بەنمونە وصبر عمن لا تقدر عليه ولا يقدر عليك سێهەمینیشیان نە تۆ ئەتوانی زاڵ بی بەسەرەوە نە ئەو زاڵەوێ بەسەر تۆیە بۆیە ئەو کەسانەی کە ئەو تەبیعەتە زبرەیان هەیە سەیر ئەکی بزانی ئایا لە چ مستەوایەکایە مستەواکەی ئەوەنە بەرزە لە ناو کۆمەڵگا مەسەلەن ئێ تۆ هیچ بە هیچ شێوازی هەرچی ئەکەی دەرەقەتی ئەو نایە ئەو زاڵە بێتەوە بەسەرت یان لە مستەوای خۆتایە یان لە تۆ نزمترە لەمە زیاتر نییە یەکەمین دانەیان کە ئەگەر هاتوو لە تۆ بەرزتر بوو ئەبێ زۆر هوشیارانە مامەڵەکی ئیعتیادی ئەمە بۆ حاڵەتی مەلا و فەقێ و ما زۆر دروستە بێ ئەمە لە کۆتایی عومرتانە ئەم حاڵتان زۆر ئەبینی ئەفەرمێ فالأول ذل ومهانة یەکەمین دانیان ئەگەر سەبر بگری لەسەری کە هیچ دەسەڵاتە نیە بەرامبەری ئەو دەسەڵاتیە بەسەر تۆیە زەلیل ئەبی سوک ئەبی لەبەردەسی ئەبێ زۆر هوشیار مامەڵەکەی سوک ئەبی لەبەر دەسیە ئەی چارەسەر چییە وليس من الفضائل فەرمی ئەخلاقی بەرز نیە سەبر لەوێ ئەخلاقێکی بەرز نیە لە ئینسانە چۆ سەبر لە شوێنی خۆیە سەبرە لە هەموو شوێنەکە سەبر نییە ئەی چی بکەین ابن حزم ئەفەرمێ والرأي لمن خشي ما هو أشد مما يصبر عليه المتاركة والمباعدة فەرمی عیلاج ئەلێرەیە. ئا ئەمەیە ئەگەر تۆ زانیت کە ئەو زاڵە بەسەر تۆیە تۆ تازە ئیتر ناگەیتە مستەوای ئەو زاڵ بیتەوە بەسەری و چارەسەری عیلاجی بکەیت چونکە ڕەفیق بەڕاستی چارەسەر ڕەفیقەکەی کە ئەفەرمێ چارەسەر ئەوەیە کە المتارەکە وازی لێبێنی المباعدە لێی دوورکەویت ئەو جۆرە تەبع لێی دوورەکەویت بە کەڵک نایە والثاني دووهەمین جۆریان کە تۆ دەسەڵاتت هەیە بەسەری ئەتوانی عیلاجی ئەم تەبیعەتە زبرەی کەی قسەی بۆ ئەکەی هانی ئەدەی محاوەلە ئەکەی هێواشی ئەکەیتەوە فضل وبر هەم فەزل و گەورەیە هەم بڕ و چاکەکاریشە لەگەڵیا بیکەی ئا ئەمە پێوتێ حلم على الحقیقەتی تۆ کەسێکی حەلیمی کاتێک کەسێ دەسەڵاتێکی نییە بەڵام باشە هەڵەکارە هەڵی گەورە گەورە ئەکات و ئەمانە تۆ هەموو جارێ هەر عەفوی ئەکەی عەفوی ئەکەی ئەفەرمێ وهو الذي يوصف به الفضلاء ئەهلی فەزل بەمە وەسفدار ئەکرێن بەم جۆرە حیلمە کە دەسەڵاتیان هەیە بەسەر بەرامبەرەکانیش و ناشیکەن تەسەور کە جاری وا هەیە کەسێک هەیە لە مستەوای تۆیان نیە زۆر نزمە کەچی ئەو سەردانی تۆ ناکە تۆ ئەچی سەردانیەوە وازحە چونکە بابەتەکە هەر تەبیعەت زبری نییە جاری وا هەیە مەسەلەی سیلەی ڕەحم بە نموونە جاری وا هەیە ئیحسان و هەدایە بۆ ناردنە هەر جارێ بە شتێک وەلحاڵ ئەمە لێرە هەرچی بکەیت تۆ ئەچێتە بابی چیە باجی بابی حلمەوە سێهەمین دانایان کە بۆ ئێوە زۆر گرنگە مەسلەی ڕەفاقەتە لە مەسلەی ڕەفاقەتە ئەفەرمێ والثالث ينقسم قسمين دوو جۆر ئەفەرمێ جۆرێکیان کە جەفا ئەکا و ئەهلی جەفایە بەڵام ئەوە نییە هەموو دەقەیەک ئەوها بێت جاروبار شتێکی ئەوە تەبیعەتی وەکو فیشەکە شێتە جاروبار هەڵەچێ هەڵەیەک ئەکا خۆشی لێی پەشیمانە ئەفەرمێ ئە جوان سێرکە دیقەت بدە ئەگەر ئەبەم شێوازە بوو ئەشیزانی خۆی خراپە ئەکا و پەشیمان بوو فالصبر عنه فضل وفرض ئەبێ لەگەڵ ئەو ڕەفیقا بمێنیتەوە سەبر گرتن لەگەڵیا هەم فەضل و گەورەییە هەمیش فەرزە لەسەرت نابێ بەجێی بێڵی مادام خۆی ئەزانێ ئەوە هەڵەیە تۆ لەگەڵیا بە هاوکاری بە وردە وردە تاوەکو لە هەڵەکە نەجاتی ئەبێ وهو حلم على الحقیقة ئەوە شەر پێوتێ حلم با لەگەڵ ڕەفیقی خۆشتا بێ و لە تۆ کەمتر نەبێ و لە ئاستی تۆیە وأما من كان لا يدري مقدار نفسه بەڵام جۆرێک ڕەفیق هەیە باشە سنووری خۆی نازانێ ويظن لها حقا يستطيل به وا ئەزانێ هەمیشە مافی هەیە بەسەرتەوە زیادەڕەوی ئەکا بەرامبەرت ئینجا وإفسا ئەفەرمێ ئەو جۆرە ولا يندم على ما سلف عنه حقەتیش پەشیمان نابێتەوە لەو هەڵانەی کە ئەیکا ئەڵێ هەرەوە ڕاستە ئەو هەڵەی کە من کردومە ئەوە ڕاست ئەفەرمێ فالصبر عنه ذل للصابر ئەگەر سەبر گری ئەوە بۆ تۆ ئەبێتە زەلیلی وإفساد للمصبور عن عليه ئەو کەسەش کە سەبر لەگەڵا کردووە ڕەفیقەکەت بۆ ئەویش ئەبێتە فەساد چونکە ئەو تەبیعەتە خراپەی زیاد ئەبێ چونکە تۆ سەبر ئەگری فێرە بێ لأنه يزيد استشراء و ئەفەرمێ ئەمە وەهای لێ ئەکا کە وردە وردە ئەم سیفەتە پیسە لە ناخیا زیاد کە عەظیم ببێ ئیستیشراءەکە لێ بە مانای عەظەمەت دێ وای لێ ئەم نەخۆشیە لە ناو ئەمە لە ناو ڕەفیقەکەتا گەورە ئەبێ ئەگەر بێتیش بڵێ وەڵام من قەیناکە ڕەفاقەت یەکەم بەس وەکو ئەوەکەم ئەو زبری کرد منیش زبری ئەەکەم ئەو سەری لە نەدام من سەری لە نادەم ئەو قسەیەکی وت من قسەیەکی پێڵم نا فەرمێەوە ئیشی تۆ نییە والمقارضة له سخف ئەفەرمێ ئەگەر بەرابەری و کرد ئەبیتە سەخیف لە ئاستی ئەوە نابێت چونکە ئیشەکە هەڵەیە تۆش تەبیعەتەکەی ئەو ئەگری ئەو کاتە والصواب ئەی چی بکەین لەگەڵیا لەم جۆرە ئەفەرمێ والصواب إعلامه بأنه كان ممكنا أن ينتصر منه ئەبێ ئاگادار کرێتەوە کاکە ئەو تەبیعەتە قۆڕەت هەیە بەو شێوازە خۆ ئێمەش توانین ئەو تەبیعەتەمان نەبێ وەڵام من سەریحم هەموو ڕۆژە قسەیە بە نەچەوە خەڵکی توانین سەری بە ڕۆژ دوو قسە بێ بە ناو چاوت ئەبێ پێی بوترێ بچێتەوە بەسەر خۆیان بشکێتەوە بەسەر خۆی تێبگا چونکە ئەوە نەخۆشە و ناشزانێت نەخۆشە وەکو سەرەتان وایە ئازاری نییە نازانێت تێناگە وأنه إنما ترك ذلك ها استرذالا له فقط لکە من جوابت نادەمەوە ئەوانە ئەوە نییە مەسەلەن ئیشەکەت باش بێ لەبەرەوەی لەو ئاستانیت لە مستەوای ئەوانیت شتەکەت زۆر بچووکە بێ پێی بوترێ ئەوە ئەلەوێ ئیتر ئەمر بە مەعروف ئەکرێ ها چونکە ئەمر بە مەعروف لە هەموو شوێنەکە ناکرێ غەزالی ئەفەرمێ فەرمێ گەر کەسێکتان بینی گوناهی کرد و خۆی ئەشاردەوە بە حیاتی پێ مەڵێ چونکە خۆی ئەزانێ گوناهە پێویست ناکات تۆ ئەمری پێ بکەی بە چاک لێی گەڕ خۆی تەوبە ئەکات و ئەگەڕێتەوە ئەم کەسە کە ئەم حاڵەتەی هەیە فەرمان بە چاکە دەست پێ ئەکا لەگەڵیا. وصیانة عن مراجعته باشە ئەمە وای لێ ئەکا کە بگەڕێتەوە بەسەر خۆیان ولا يزاد على ذلك ئەو نەخۆشی زیاد ناکە ڕایەگری بۆیە سەواب ئەوەیە ئەم کەسە پێی بڵێ هەموو جارێ هەر هەڵەیەکی کرد بڵێ کاکە خەڵکیش دەتوانێت ئەو هەڵەیە لە بەرامبەر بکە تۆ هەڵەی لەوە ئەوە مەکە ئەو قسەیە مەڵێ ئەوە مەکە ئەو ئەوە ئەبێتە مایەی ئەوەی ئەو کەسە وردە وردە بگەڕێتەوە پەیوەندی کاتەوە و پەشیمان بێتەوە بێتەوە سەر ڕێک ئەی جاری وا هەیە کەسی سەفەلە زۆر نزم لە بابی ڕەفاقەت و سەداقەتمانە زیادە ڕوێکە لە حەدی خۆی تەجاوزەکە ئەوە چی لێ بکەی حاڵتێک ئەفەرمێت جەزای ئەوە فلیس جزاؤه الا النکال وحده ئەوە هیچ عیلاجی نیە ئیلا ئەبێت چارەسەریکی جاری وایە پێویستەکە لێی دەی جاری وایە پێویستی ئەبێ عەقڵیکی بە کورتێک هەموو کاتێکی سەبرگرتن باش نییە مهما کان مثلا جاری وایە مامۆستا ئاینی کەسێک حەچی حدود ئەی بەزێنن لە سەفەلە خۆ نابێ لێ قبوڵکی قاچە نێ بەسەر سەرت بۆیە حتا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە یەکێک لە هینەکانە کە قوڕیش زۆر عەزیەتی ئەدەن خۆشەویستمان هەڕەشەیان لێک بەو هەڕەشە هەمویان ترسن دوورەکەون یەک هەڕەشەی پێغەمبەر صلی الله علیه وسلم بۆیە مەرج نیە هەموو جارێ ئینسان بڵێ وەڵا سەبر ئەگرم جارێ سەفەلە و ئەوانە ئەبێ سنووری خۆیان مەجالیان نەدەیتێ تەجاوز کەن چونکە تەجاوزیان کرد ئیشەکە لێ تێکەدەن ناکاتە سەبر ناگاتە حلم و حوسڵە و عەقڵ هەرچی سنوورە بەزانویەتی تۆ بڵێ وەڵا هەر سەبر ئەگرم سەبرم سەبر ناگیر هەموو شوێنەکە سەبر باش نییە چونکە هەندێک کەس هەیە عاقڵ نییە ئەبێ عاقڵی کەیت هەموو کەسی ئەوە نییە کە تۆ مەسەن بڵێ وڵات التغافل خۆم مەسە ئەخەمە بابی غەفڵەتەوە لێی قەینا جاهیلە چاکە بێ نە زیادە ڕەوی ئەکا سنوور ئەبەزێنێ بخەیتەوە قاوەکەی خۆی ئەوە ئەو بابەتە تەواو. بابەتێکی تر فەلسەفیمان بۆ باسەکە ڕەحمەتی خوای لێبێ ئێمە بە تایبەتی چوار ڕۆژتر هەموو ئەکەونە ناو خەڵکە و جەماوەرەوە و تۆ لە نێوان دوو حاڵەتایی یان خۆت بە تەنها ئەژیە لە ناو خەڵک بزات کە ئێمە لە ناو خەڵکە ئەژین ئەبێ زۆر ئاگامان لەم خاڵە پێویستمان بەوە هەیە کە بینە بینە لەگەڵ خۆمانە دابنیشین بۆیە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە ناو ئەم هەموو خەڵکا بووە قەت ئیعتیکافی تەرک نەکردو ساڵێکیان تەرکی کرد لە ڕەمەزانە لە شەوالا قەزای کردەوە ساڵێکیان تەرکی کرد ساڵی دوای 20 ڕۆژ بەسەرێکەوە 20 ڕۆژ لە مزگەوت نهاتە دەر بە تەنها مامەڵەی ئەکرد لەگەڵ خۆیا و لەگەڵ خوای خۆیا. ئەفەرمێ من جالس الناس هەر کەسێ لەگەڵ خەڵکا تێکەڵ ئەبێ و ئەچێتە مەجالیسی زۆر و ئەمانەوە لم یعدم هما یؤلم نفسه ئیلا تووشی هەمێک و غەمێک ئەبێ کە ئازاری ناخی ئەدا وإثما يندم عليه في معاده هەمیشە لەو تێکەڵەی خەڵکە تووشی گوناهانێک ئەبی کە لە ئاخرەتا لێی پەشیمانی وغیظا ينضج كبده كبده ئەفەرمێ وە هەروەها تووشی تووڕەیەک ئەبیت یا غەمێک ئەبیت کە ناشتوانی دەری بڕی چکە لە مەجلیسێکای ناکرێ لە ناوەوە جگەری خۆ دەخوات حاڵەتێکی ئاوات بۆ دروستەکە وذلا ينكس همته هەندێ جار لەو مەجالیسانە دانیشی کە مەجالیسی خۆت نییە ئەهلی خۆت نییە تووشی نەکسەت ئەکا باشە هیمەت گەورەکەی تۆ ئەو هیمەتە عالیەت هەیە و خزمێکە ڕێک دایە بەزێنتە خوار فما الظن بعد بمن خالطهم وداخلهم ئەمە ئەگەر بەس لەگەڵیانە دانیشی ئەو هەیە ئەی ئەگەر کەسێ لەگەڵیانە تێکەڵ بێ و بڕوات و بێت و لەگەڵیانە ئەبێت چی لێ بۆی ئەبێ زۆر ئاگاتان لەم لایەنە بێ لەگەڵ ئەوە لە ناو خەڵکای بەڵام تۆ تێکەڵ بە خەڵک نیت بۆ کاری خەڵک لە ناو خەڵکای نەبۆ ئەوەی نەبۆ دنیای خەڵک لە ناو خەڵکابی ئەفەرمێ والعز والراحة والسرور والسلامة في الانفراد عنهم عەزیز بوون ئارامی بوون ڕەحەتی بوون لە ژیانە سەلامەت هەمووی لەوەیە کە دوور کەویتەوە لە خەڵک انفراد عنهم ولكن بەڵام ناکرێت تۆ لەبەرەوەی طالبی علمی خۆ ناکرێت هەرە بێ لەگەڵیان نابی ئەفەرمێ ولكن اجعلهم كالنار تدفأ بها ولا تخالطها ئەفەرمێ خەڵک و عامەی جەماوەر وەکو ئاگر خۆتی پێ گەرم ئەکەیتەوە تێکەڵاوی ناکەی چونکە ئاگرەکە دەستی ناخەیتە ناو بەڵام خۆتی پێ گەرمەکەی لە دوورەوە دەسە خستە ناوی دەسە سووتە. عیزەتەکەت ڕۆشت ئەوە بۆیە زۆر گرنگە تایبەت ئەگەر ئەسە لە شارە ئەوە زۆر دەرناکەوێت ئەگەر لە لادێیە مەلایەتیتان کرد ئەو حاڵەتان بە جوانی بۆ دەرەک نابێت تێکەڵی خەڵک نەبی نابێت تێکەڵیش بیت تێکەڵ بوویت سمعەت ئەڕۆ هەیبەتت نامێنێ تێکەڵیش نەبی ئیشت لەبەر ناڕۆ چونکە تۆ پێویستەکە فەرمان بە چاکە ئەکەی ڕێگری لە خراپە لەوەکەی ئەو ئاشتەکەی تۆ ئەچی بەدەمەوە ئەم کێشەی هەیە ئەچی بەدەمی ئیشەکەی تۆ ئەمەیە بەڵام هەمیشە ئەم نمونەی لە پێش چاوتان وەکو ئاگر وەهایە داخڵی نابم چونکە داخڵی بم سوتاوم بەڵام خۆمی پێ گەرمەکەم و ممکنە تۆ بشتوانی ئاگرەکە بجوڵێنی و زیادیکەی و کەمیکەی بەڵام نابێت دەستت بچێتە ناو ئاگرەکە. ئەفەرمێ، لو لم یکن فی مجالسە الناس الا عیبان لکفیا، ئەگەر تێکەڵی لەگەڵ خەڵکا هەر تەنها دوو عەیبی هەبێ بەسە بۆ ئەوەی وازی لێ بێنی دوور کەویتەوە، یەکەم، الاسترسال عند الانس بالاسرار المهلکە القاتلە، ئینسان لەگەڵ هەر کەسێکا تێکەڵ بوو وردە وردە دەی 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 کاتێ وای لێ هەرچی نهێنەکانی ئەمە لای ئەوە بە تەبیعەتی حاڵ ئاوهایە لە کوردەواری خۆمانە قسەیەک هەیە زۆر جوانە ئەڵێ کورد بدوێنە شەرحی حاڵی خۆیەکە خۆ ڕبتی بە کوردەوە نییە هەموو ئینسانێ بدوێنە شەرحی حاڵی خۆیەکە لە شەرحکردنی حاڵی خۆیە ئەسراری ئەم کەسە هەموویەتە دەستی تۆ بۆیە ئەو کەسەی کە زۆر تێکەڵاوی ئەکا ئەسرارەکانی هەمووی ئەچێتە لای خەڵکی ئەو کاتە عەیبی یەکەم ئە ئەمەیە زەرری گەورە ئە ئەمەیە ئەفەرمێ لولا المجالسة لم يبح بها البائع کە قەت ئەگەر ئەو تێکەڵاوی نەبێ قەت کەس پێی نەئەزانی بەو عەیبانە بەڵام پێتەزاند ئەوە یەک حتا لە فقهی ئیسلامیە ئەفەرموون خەتیب تەبعەن ئەبێت درەنگ بێتە ناو مزگەوت هەموو خەڵکی سوننەتە زوو بڕوا ئیلا خەتیب نەبێ وا نییە خوێندوتان لە فیقهەکە خەڵکەکە هەر هەموو نوێژی جمعە حتا بەیانی زووی نوێژی جمعە لە مزگەوت بی ئەجرێکی زۆر گەورەی ئیلا خەتیب نەبێ ئەخیر ساعەتی خوتبە یەتە ژوورم بۆچی ئەڵێن بۆی هەیبەتی خەتیب لە پێش چاوی خەڵکە کەم نەبێت هەر مجرڕەدی بینینەکەی زۆر هەیبەتەکەی کەمە بێت بۆیە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە ڕۆژی جومعانە کەی ئەهاتە ناو مزگەوتەوە یان لە جەژنەکانە باش ئاخر ساعە ئەهات حتا هەندێک لە فەرمایشتەکان باسیە کە خەتیب هاتە ژوورەوە باشە مەلائیکە هەمووینەکانیان داخن دەفتەرەکان داغیتە ئەجر بۆ دوایوان نانووسن ئەخیر کەس کێیە ئیمامەکەیەتە ژوورە بۆیە هەموو هۆکارەکەی ئەمە ئەو هەیبەتەی نەڕوە و ئەو ئەسرارانەی کە هەیەتی نەکەوێتە دەستی خەڵکی. دووهەم، ئەم مەجالیسانەی عامەی خەڵک کە تیا دائەنیشی وردە وردە وەهات لێ فێری غەیبەتە بی، تووشی غەیبەتە بی. بەدەست خۆت نییە مواقعة الغیبة المهلكة في الآخرة تووشی غەیبەتە بی. طبعا غەیبەت زۆر مشکلەیە. غەیبەت حەق الناس، غەیبەت گوناهی کەبیرەیە. یانی تۆ تەسەور کە ئێمە لای ئێمە زۆر تەبیعیە مەسەن دانیشێ کەسێ باسی کەسێکی ترەکە ئەوانی تر هەمووی گوێ بۆ ئەگرین ئەزانی گوناهی کەبیرە و حەق الناسیش ئەونی حەقی خوا بێ و خوا لێت خۆش بێ ئەوێ بچی بۆ کەسە بڵێ گەردم ئازاکە یان وەک ئیمامی نەوەوی ئەفەرمێ لە شەرحی سەحیح موسلیمەکە ئەفەرمێ ئەبێ بچیت چەند جار باسی کردووە بە نموونە مەسەلەن لە مەجلیسا فڵانە مەجلیسا باش باسم کردووە هەتا دڵت ئاو ئەخواتەوە ئەڵێ ئەو گوناهەم لەسەر نەما ئەوەنە لە مەجلیسا باشە باسیەکی پاداشتی ئەوە ئینجا خوا لێت خۆشە بۆ نموونە لە فڵانە مەجلیسا باسم کرد بە خراپە باسی نەفەرێکمان کرد باشە ئەچم لە سێ مەجلیسا چوار هەتا دڵم ئاوە خواتەوە هەر بە باشە باسیەکەم بۆی خوای گەورە لێت خۆش بێت لەو غەیبەتە دێ ئەفەرمێ لەم تێکەڵاوی خەڵکە تووشی ئەو غەیبەتە ڕێک ئەکەویتە ناو ئەو غەیبەتە. کاتێ بە خۆتە زانی کەوتە ناوی ئاگاشت لە خۆی لە خۆت نییە تێکەڵ بووی لەگەڵ وەزعەکە. بۆیە ئەبێ زۆر هوشیارانە مامەڵەکەی. طبعا اعتیادی ئینسان دوو جۆر مەجالیس تووشە بێ. کۆمەڵە مەجالیس هەیە کە ئەڕۆی مەجلیسی خۆتە ئەچی وەعزێکەکەی قسەیەکی خێرەکەی مەجلیسەکە ئەزانی بە ئاڕاستەیە تۆ ئەیبەی بە ئاڕاستە مەجلیسی وایە مەجلیسەکە تۆ ئەبا بە ئاڕاستە نەچیتە ناوی ئیلا تووشی غیبەتە بیتە باسی جا باسی چی ناکرێ جا مەجالیسی کورد حەزەکەم پێتان بڵێم کەس ساحێبی نییە ئێستا تۆ ئەم جارە بیرکەنەوە خۆتان حازرکەن چون ناو مەجلیسێکە و خەڵک هەمووی قسە ئەکا بۆ نموونە هەمووی باسی بڵێ مەعاشەکە ئەڵێ مەعاش نایە و ئەمانە تۆ لەو لاوە لە خۆتەوە بڵێ بڵێ بەخوا سوودان برا زۆر گوناحن هەر هەمووی باسی سوودانەکە دوای تۆزێکی تر بڵێ بڵێ کورە وەڵی کاکە گیان سووریا سووریا هەر وێرا هەر هەموویەتەوە باسی سووریا چونکە بۆ کەس ساحێبی قسە و مەجای هەر کەس ئاگای لە خۆی نییە هەر قسە فڕێدە. باشە ئەگەر کەسێکی عاقڵ هەبێ لە دوورەوە ئاوا سەیرکە سەیرەکە ئەم مەجلیسەوە چییە یانی کەس ساحێبی قسەی نییە و هەر کەسێک بارێک کاتوانێ بیبە وەرن تاقیکەنەوە هەر جارێک قسەیەک فڕێ بەم زانچ یان پرسیارێ بکەن باشەوە دەستنوێژ لە ژنە شکێ و هەر هەمووی مفتیە جوابیاتەوە بێتە فەرتەنە لەسەرەوە بەبەست باشە دوای تۆزە بڵێ بڵێ وڵا کاکە تەراویح نییە هەمووی دلیل بۆ یان تۆ لەسەر هەیە باشە ئیتر هەر شتێک هەر شتێک یەک کەلیمە لەسەر ئەوە بدرکێنە مەجلسەکە بەرەوە ئاڕاستە ئەڕوا چکە بۆ کەس ساحێبی نیە دەی ئەو مەجلسە نابێت تۆی تیابی کە تۆ بەرێ ئەبێت تۆ مەجلسەکە بەری بەرەو ئاڕاستەیەک ئەگەر نا مەجلسەکە هەرەمووی بە ئاڕاستەیەکە وڕا چۆنێ اینجا ئەبێ عاقڵانە مامەڵەکەی لەگەڵ ئەو مەجلیسە لەو شەوانە لە شوێنێک بووین لەگەڵ دۆستێکە لە مەجلیسێکە باس و خواسی نەباران و ئەمانە نانی باران نابارێ و ئەمانە ئێستا بۆچی لە جنوب ئەبارێ و بۆ لێرە نابارێ و بۆ ڕێژەی کەم بۆتەوە ئەمانە باسەکرا ئیتر هەمووی پڕۆفیسۆری ئەو بابەتێ ئێ ئێمە چۆن لەمە مەسە مەجلسەکە بگرینەوە دەست من هەموو خەڵکێکی معقول لە قسە ئەکا بەڵام تر کەس نازانێت کەس ساحێبی نییە یەکسەر باسی ئەومان کرد بۆچی مەسەلەن لێرە مەسە خۆ لێش باران نەبارێ و لێرەش بۆ لەوێ هیچ ناڕێ بۆ لێرە ئەڕ پرسیارە ئەرێ کاکە پرسیارتان لە خۆتان کردووە بۆ مەسەلەن بۆ نمونە لە ئەمبار لە سەحرای ئەمبار بارانیش ئەبارێ و هیچی سەوز نابێ ئێ باشە بۆ لێرە سەوزە بێ کاکە لێرە ئەم کرمە نەرمە هەیە لەناو ئەم خاکە بەردەوام ئەم خاکە ئەبێژێتەوە لە تەسەخور و بوون بە بەرد زەویەکە ئەپارێزی نەرمی ئەکاتەوە ئەیکێڵێ ئینجا مەوادی تێ ئەکات و زیندووی ئەکاتەوە ئەوەش وا ئەکا وردە وردە خوای گەورە دەروو بکاتەوە ئەو ئەو بەڵێن ئەو بارانە بێتە خێر و بەرەکەت لێرە سەوز ئەبێت لەوێ هیچ سەوز نا وردە وردەی باسێ بوو بە باسێکی دینی ڕۆحی قوڵ باسی دەسەڵاتی خوا و تەوزیعی خوا و ئەو مقدارانەی خوا تەوزیعی کەوە لەسەر زەویا و مەجلسێکی زۆر جەوێکی ئیمانی زۆر خۆش بۆ چونکە کەس ساحێبی مەجلس نییە تۆ ویستت ئەیبەی چۆنە دویست ئاوا ئەیبەی بۆیە تۆ هەر تێکەڵاوی ئەکەی سەردانی نەخۆشە ئەیکەی ئەچیتە مەجلیسی تەعزیەوە ئەچیتە مەجلیسی با بڵێن ژن مارە بڕینەوە هەرچی مەجلیسی سوڵحەوە محاولە کە کۆنتترۆڵی مەجلیسەکە لە چنگی خۆتان نەچێتە دەرەوە کە چوە دەرەوە تۆ تووشی غیبەت بووی ووات لێ ئاگات لە خۆت نییە ئەوەندە قسە ئەکرێ قسە ئەکرێ هەندێک جار ئەسراری تۆ ئەکەوێتە لای خەڵک تەسەورەکەی ئێستا یانی لە کوردەواری خۆمانە دائیمە باسی ئەوە ئەکرێن ئەڵێن وەڵا مەسەلەن مەلا هەر ئەڵێ بە بابێ و مەسەلەن هەر دەعوەتە خۆوە نازانن لە ئەسڵیشا وەها نییە بە درێژایی مێژوو وەرن تاریخی ئەو مەلانەی کورد بخوێنەوە زۆرینە نان بدە بوون نانیان داوە مەجالیسی زۆر گەورەیانەوە بەڵام هۆکارەکەی چی ئەو ئیختیلاطە بوو هەڵەیان لەوا کرد کە زۆر تێکەڵ بوون دواتر خەڵک کاکە وەڵا ئەوە زۆر تێکەڵە بەو شێوازە دەی وای لێ هاتووە ئەو حورمەت و کەسایەتی ئەوانە نامێنێ بۆیە بێ بە هۆشیارانە مامەڵەکەن ئەوە ناکاتەوە ئینسان لە ماڵی کەسان نان نەخوا لە ماڵی خەڵکیشا نانەخۆی لە بەرامبەریشا شتێک ئەدەیتەوە بە ماڵەکە ئەو عیزەتی نەفسوەوە ئەپارێزی بابەتی خواردن تازە هاتە ئاراوە تەسەور کەن ئینسان لە دوو شتە لە دوو شتە ئەبێ زۆر هوشیارە مامەڵەکە لە بابەتی خواردن لەگەڵ بابەتی مادە و پارە ئەم دووشتە دوشتی زۆر نەگبەتن لەسەر زەوی لە خواردنە قەت هەڵپە نەکەی بۆ خواردن مەهماکان برسیم بێ ئەگەر زانی مەجلسەکە مەجلسی من شتێکی کەمی بەسیتە پێویست ناکات دوای خۆم بچم نانەخۆم نا هەر ناخۆم سەمونێکە خۆم باشە نانێکی ڕەق ڕەق ئەخۆم هەر ناخۆم کاکە خورمایەک ئەخۆم ئەو هەڵپەکردنە ئەبێتە عیبەیەکی زۆر گەورە لەسەر تۆ لەناو مەجالیسە زۆر بە هۆشیارە مامەڵی لەگەڵاک مادە و پارەش هەڵپە بۆ مادە و پارە عینن بەو شێوازێ ئەبێ ئێمە لە هەموو کە زیاتر لە حەقیقەتی ڕازقیەتی خوا تێگەیشتبین باشە ڕازقیەتی خوا من خۆم زەلیل کەم بۆ کەسێک یا شوێن کەسێک کەوم ئەبێتە مای ئەوەی کە ببێتە ڕزقێکی من زیاد کە ئیتر ئەحزابە کەسەکە نەفرە دەوڵەمەنێکە کورە ئاغایەکە ئەنجومەنێکە نا هەر شتێک ناوێکی مهم نییە ئایا ئەوە ئەبێتە باعیسی ئەوەی کە من خۆم نەوی کەم لە بەردەمیا یان پێم وابێ ئەگەر ئەو ڕسقم نەیە بۆ نمونە خەڵک هەر هەمووی هاواری معاشێتی باشە معاش بێنەیە چییە باشە ڕسقی ئێمە لەسەر معاش یا لەسەر ئاسمان و لە لای خوایە ئەوە حقوقی خۆمانە داوای ئەکەین ئەوە شتێ ترە بەڵام خۆمانی بۆ زەلیل ناکەین ئەبەدەن چونکە ئێمە قەناعەتمان ئەوهایە ڕزقەکان خوای گەورە تەحدیدی کردووە و ئەو بڕیاردەرە لەسەری ئەو قەرار ئەدا کە چۆن و چەند دەست ئەکەوێ و چەندت بۆ دێ. بۆیە زۆر ئاگاتان لەو خاڵە بێ لە مخالەتەی خەڵکە بە تایبەتی لەسەر سفرەی خەڵک کە دائەنیشێ بێ زۆر هوشیارانە مامەڵەکەی و لە ناو مەجالیسی قسەکردن ئەبێ زۆر وشیارانە مامەڵەکەی خۆت تووشی غیبەت نەکەی خۆت تووشی ئەوە نەکەی کە عیبەکانت دەرکەون و زەلیل فلا سبيل إلى السلامة من هاتين البليتين إلا بالانفراد عن المجالسة جملة. ئینسان لەم دوو موسیبەتە ڕزگاری نابێ لەم دوو بەڵایە سەلامەت نابێ ئیلا بەوە نەبێ کە بە تاقی تەنها دابنیشێ و خۆی بۆ خۆی خۆی بگرێتەوە لعل رب العالمین دەروی خێری لێ ئەکات. بۆیە لەم خاڵا زۆر بە هوشیارانە مامەڵەکەن بە تایبەتی ئەم دەرسە ئەمە ئەم بەشە الأخلاق والسيرة هەموو کەلیمەیەکی بۆ ئێمە دەرسێکی زۆر گەورەیە. من فەقێ بووم ئەم کتێبەم دەست کەوت و خوێندمەوە زۆر سوودم لێ وەرگرت. زۆر ئیسفادەم لێ کرد لە حەیاتی خۆما زۆر شت هەیە لەم کتێبە کە جێبەجێم کردووە و زۆر قازانجم لێ کرد. یەقینم هەیە ئەگەر جێبەجێ کەن زۆر قازانجی لێکەن لە زەمەنی خۆتان. زەمەنی ئێوە زۆر جیاوازە بێ لەم زەمەنە خوا ئەزانێ چۆنە بێ. بەڵام ئەکرێ زۆر ئازایانە ئەم خاڵانەی کە باسی ئەکەین ئاگاتان لێ بێ و پیادەی کەن لعل رب العالمین لە زەمەنی ئێوە دەروتان لێ ئەکاتەوە و کەڵە پیاو و گەورەی زەمەنی خۆتان ئەبن. عەرزم کردن ئەم کتێبە پیاوێک نووسیوێتی سەرۆکی وەزیران بووە. پیاوێک نەبووە مەلایەکی داماو بێ لە شوێنە دەستی نەگاتە هەر شتێک دەستی گەیشتۆتە هەموو شتێک. خۆیشی و باوکیشی و باپیریشی سەرۆک وەزیرانی ئەندەلوس بوون. کاڵێ ئەندەلوس یعنی هەموو ئەو ئەوروپای ئەمڕۆ یعنی ئیسپانیا یعنی ئەو شوێنەی کە ئەیتوانی بەرابەر بەغا بوەستێ ئەندەلوس. تەسەور کەن کە هەموو زەمەنی عەباسیەکان ئەلەوێ دەوڵەتێکی ئومەوی ما ئەو دەوڵەتە تەحکومی خۆی ئەکرد 800 ساڵ بڕی کرد. جا تەسەوەر کە ئەم پیاوە لەناو ئەو هەموو ناز و نیعمەت و فەخفەخەی با بڵێن قورتوبە و ئەندەلوس و ئەوانە ژیانی بەسەر ئەم کەلیماتانە ئەڵێ تەجروبە بۆیە لە ئەوەڵەوە قسەیەکی کرد فەرمی ئەو کەسێ عادیمە تێناگا کە هیچی نەبێت تێناگا بەس ئەمە هەموو شتێکی هەبوو هەموو شتێکی لەبەردەستە بۆ ئەم کەلیماتە نووسیوە توانێتی مخە خەڵک خوا خۆیان بۆ دقیقەیە لەگەڵ یادا بنیش ئەم کەلیماتانە ئەڵێ ئەوە نییە مەسەن خەڵک خوا خۆیان بێت لێ ڕاکەن هەر خوا خۆیان بە سەلامە بکە لە ئیبن حەزم یەکێکە لەو زانایانەی کە ئەمە زانامان کەمە کە لە سوڵتەشا بوو بێ دەسەڵاتداریش بوو بێ و زاناش بوو بێ دەوڵەمەنیش بوو بێ زاناش بوو بێ ئەوە ئەوەیە یعنی لە قیمەیەکی زۆر بەرزی دنیای ئەم قسانە بۆ ئێمە ئەکا ئەڵێ ئاوا مامەڵەکەن و بۆ شێوازە بکەن داوامە لە زاتی پاکی پەروەردگار خوایە ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بمانکەرە ئەهلی فەضائیل لەم دنیایە یاڕەب العالمین ئەم فەضیلەتە جوانانە یاڕەبی خوایە لە دڵ و دەروونمانا بچەسپێنە بمانکەرە کەسانێک یا ئیلاهی کە بە مەعنای کەلیمە عەبدایەتی تۆ بکەین ڕاستگۆیانە لەگەڵ تۆیا مامەڵەکەین خوایە ئیخلاسمان زیاد کە، عیلممان زیاد کە، عەمەلمان زیاد کە، پەیوەندیمان لەگەڵ خۆتا زیاد کە، یاڕەبی خوایە لە دنیا زەلیلمان مەکە لە ئاخیڕەتا زەلیلمان مەکە یاڕەب العالمین خوایە لە فەسادی ئەم دنیا بمان پارێزە یاڕەبی خوایە بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە یاڕەبی خوایە دەرگاکانی خێر بەسەرمانا واڵاکە ئیلاهی بەخوا گوناهی زۆرمان کردو خۆمان ئەزانین ئیلاهی بەڵام چاومان لە مەغفیڕەتی تۆیە تۆ لێمان خۆش بە تۆ عەفومان کە تۆ بەزەیی بەسەرمانا ببارێنە خوایە بمانگێڕە لەو کەسانەی کە تۆ لە دنیایە لێیان ڕازی ئەبی لە ئاخیڕەتا لێیان ڕازی ئەبی پەروەردگارا لە ئاسمانەکان جاڕی خەیرمان بۆ بدە لەسەر زەویا جاڕی خەیرمان بۆ بدە ئیلاهی داوات لێ ئەکەین لە خراپەکان بمان پارێزە خراپە لە دڵمانە ناشرین کە یا رب العالمین دڵمان یەکلا کەرەوە بۆ خۆت یا اکرم الاکرمین یاڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵینەوە ئیمانمان سەلامەت کە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە لەم زەمەنی فیتنە فیتنە مەخەرە ناو ئیمانمانەوە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە لە دنیادا ئەوەندە حەڵاڵمان بدەرێ محتاجی حەرام نەبین یاڕەبی خوایە محتاجی دەستی نامەردمان مەکە یاڕەبی خوایە گیان زەلیلی بەر دەستی مرۆڤەکانمان مەکە یا ئیلاهی زەلیلی ناو گوناهەکانمان مەکە یا ئیلاهی بمانگێڕە لەو کەسانەی کە ئەهلی هەیبەتن ئەهلی فەضلن لە دنیا یا رب العالمین یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە گەورەی و ڕەحمەتی خۆت و بە کەڕەمی خۆت ذکری ئێمە لە ئاسمانەکان بهێڵ رب العالمین یاڕەبی خوایە داوات لێ ئەکەین. ئەم کەلیماتانەی کە لە بەردەمیانا ئەوەستین کەلیماتی ئەم پیاوە گەورانە بیکە مایەی لێخۆشبوون بۆمان یا رب العالمین بیکە مایەی ڕەحمەت و بەزەیی بۆ دنیامان بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ناو گۆڕمان یا ئیلاهی بیکەرە شەفاعەتکاری ساحەی مەحشەرمان یا ئیلاهی لە بەهەشتا بەهۆی ئەم کەلیماتانەوە کە باسیان ئەکەین بەرزمان کەرەوە یا رب العالمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیە وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە خۆشەویستی ئێمەی پێ بگەیەنە سەڵات و سەلامی ئێمە بۆ ئال و یارانی بنێرە یا رب العالمین یا ربی خوایە ڕەحمەت و ڕضوان بۆ هەموو ئەصحاب و عولەما و ئەولیای ئەم ئوممەتە ئەنێرین یا رب العالمین داوای لێخۆشبوون بۆ هەموو ئەم ئوممەتە ئەکەین یا اکرم الاکرمین لە هەر شوێنێکا بوون لە هەر جێگەیەکا بوون لە هەر زەمەنێکا بوون لە هەر زەمینەیەکا بوون خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت بەزەی و ڕەحمەت بەسەرمانا ببارێنە ئوممەتی ئیسلامی زیندوو کەرەوە یا رب العالمین لەم فیتنانە بیان پارێزە یا رب العالمین یا ربی خوایە ڕەحم بە موسڵمانانی جیهان بکە خوایە سەرکەوتن و عەدالەتی خۆت یا ئیلاهی بگێڕەوە بۆ ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم یا ربی خوایە ئەهلی سوننەت و جەماعەت لەم زەحمەتیانە ڕزگار کە دڵیان یەکخە ماڵیان یەکخە بەهێزیان کە بەسەر کافرانا زاڵیان کە یا اکرم الاکرمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش خۆش بورێ خوا لێمان قبوڵ کە یاڕەبی.